کلێڤەر هەمیشە پێشەنگە. ئێمە قوتابی کلێڤەرین، یەکەمی بێڕکابەرین، تەندروست و خاوێنین، بۆ کۆمەڵگا هەرێمین. هەنگاومان ڕاست و ڕوونە، بۆ بەرەو لوتکە چوونە، لەوانەکان تێدەگەین، گەشە دەکەین پێدەگەین. باخچە و قوتابخانەیە، کلێڤەر وەک بناغەیە، فێرگەی ڕەوشتی جوانە، لە خزمەت قوتابیانە، پڕ زانیاری و زانستە، لای هەمووان خۆشەویستە، چالاکی قوتابخانە دەکرێتەوە ساڵانە. بۆ پەروەردایەکی جوان، بۆ دەربڕینی ڕەوان، تەندروستیەکی باشتر، بۆ ئایندەیەکی گەشتر، گەر داتەوێ سەرکەوی، وەک ئەستێرە دەرکەوی، کلێڤەر هەڵبژێرە، سەرکەوتن بەدەست بێنە. ئێمە قوتابی کلێڤەرین، یەکەمی بێڕکابەرین، تەندروست و خاوێنین، بۆ کۆمەڵگا هەوێنین. هەنگاومان ڕاست و ڕوونە، بۆ بەرەو لوتکە چوونە، لەوانەکان تێدەگەین، گەشە دەکەین پێدەگەین. ئێمە قوتابی کلێڤەرین، یەکەمی بێڕکابەرین، تەندروست و خاوێنین، بۆ کۆمەڵگا هەرێمین. هەنگاومان ڕاست و ڕوونە، بۆ بەرەو لوتکە چوونە، لەوانەکان تێدەگەین، گەشە دەکەین پێدەگەین. باخچە و قوتابخانەیە، کلێڤەر وەک بناغەیە، فێرگەی ڕەوشتی جوانە، لە خزمەت قوتابیانە، پڕ زانیاری و زانستە، لای هەمووان خۆشەویستە، چالاکی قوتابخانە دەکرێتەوە ساڵانە. بۆ پەروەردایەکی جوان، بۆ دەربڕینی ڕەوان، تەندروستیەکی باشتر، بۆ ئایندەیەکی گەشتر، گەر داتەوێ سەرکەوی، وەک ئەستێرە دەرکەوی، کلێڤەر هەڵبژێرە، سەرکەوتن بەدەست بێنە. ئێمە قوتابی کلێڤەرین، یەکەمی بێڕکابەرین، تەندروست و خاوێنین، بۆ کۆمەڵگا هەوێنین. هەنگاومان ڕاست و ڕوونە، بۆ بەرەو لوتکە چوونە، لەوانەکان تێدەگەین، گەشە دەکەین پێدەگەین. کلێڤەر هەمیشە پێشەنگە.